سلااوریز بینرین هیجاج استدین دنگ امریکا لواشنطن پایتخت بخیر هاتنا ودکم دخلک که نو جبرنامه هفترنگ کاوک هرجار به هفره ام سردانا بخت چی چاندو هنرا رنگین بکن و گرا خواه جباجار حلبجا دست پی بکن جه دمک دو مدریج و شب بهرکن هنری لوی باجاری راوستی آبون لی هیدی هنرمند و چالاک وی باجاری دخوازن وان شوان وگرینن وک وی شب بهرکا دراپورتا پیان نیری ما فرحان هورامی ده. ساڵانێکی زۆر بۆی تراژیدیای کیمیابەرانی هەڵەبجەوە دواترە و دۆخە سیاسی هەڵەبجەی پێدا تێپەڕ بووە تا ساڵی 2023 چالاکیە هونەریەکان لە شارەکە نامۆ بووبوون. ئێستا هەوڵەکان بەردەوامن بۆ گێڕانەوەی هەڵەبجە بۆ مێژوەکەی خۆی و هونەرمەندانی لاوی شارەکەش ئاهەنگی خێزانی ساز دەکەن. وەکو بەڕێوەبەرەتی لەوانی هەڵەبجە لە درێژی کار و چالەکەکانماندا لە ڕۆژی جیهانی مۆزیکا هەستاین بە سازدانی کۆنسەرتێک بۆ گەنجان و لاوانی پارێزگای هەڵەبجە. ڕاستی مەبەستمان لە ئەنجامدانی ئەم جۆرە کۆنسەرتانە هێنانە ناو کای گەنجانە بۆ ناو کایە هونەریەکان. هەڵەبجە چەندین میوزیسیان و هونەرمەندی دیاری تێدا هەڵکەوتووە. مێژووی هونەری و ئەدەبی شارەکەش لە کۆنەوە تاوەکو ئێستا دیار بووە. ئەوان وە خۆیان دەڵێن خۆشحاڵ دەبن بە بەشداریان لەم چالاکیانەدا. بەتەئکید زۆر خۆم بە خۆشحاڵەزانم کە ئەم شەو لە هەڵەبجەی خۆشەویست بووم لەگەڵ ئەو ئامادە بە جوانانە و بێدەنگیەکان بەڕاستی سەرنجی ڕاکێشا بووم. زۆر گوێگرێکی باش بوون. واللهی من خۆم ینی ئەم شەو هەستم کرد کە ئێستا ئەم ئیشەی کە کردومە زۆر شوێنی خۆی گرتووە. زۆر هەستم بە ئارامی کرد کە خزمەتی خەڵکی هاوشارەکانی خۆم بکەم. خەڵکی شارەکە بە ڕێژەیەکی فراوان بەشداری لە چالاکیە هونەریەکاندا دەکەن. گوێگری باشی چالاکیەکانن. ئەوان دەڵێن خۆشحاڵین بەم هەوڵانە بۆ گێڕانەوە بۆ مێژووی هونەری شارەکە. بوونی ئەم جۆرە کۆنسەرتانە گرنگە. خەڵکی هەڵەبجەش وەک هەریەکێک لە خەڵکی شارەکانی تر مافی خۆیەتی کە ڕاستەوخۆ گوێی لەو کەسانە بێت کە دڵخوازی خۆیانن ئەو هونەرمەندانە کە زیاتر گویان لێگرن. هەڵەبجە نەک تەنها لە ڕووی هونەریەوە لە زۆر ڕووی تریشەوە پەرابێز خراوە. هیوادارم ئەم شتانە زۆر لە هەڵەبجەیە دووبارە بکرێتەوە چونکە بەڕاستی خەمناکی لە ناو چاوی یەک بەیەک لە خەڵکی هەڵەبجەیە بەم نەوەی تازەی شۆکە پێ ئەگات. ئەو خەمە لە چاوی هەڵەبجەیەکانە لا ناچێ. هیوادارین لایەنی بەرپرس کە کار ئەکات بۆ ئەم گەنجانە هەوڵ با دەستیان بگرێت هەر هەمویان سەر بخا پێشیان خا بۆ ئەوی بتوانن لە ئایندەیەکی زۆر نزیکا چونکە بەڕاستی زۆر درەنگە بۆ هەڵەبجە. هەڵەبجە زۆر دواکەوتووە لە زۆر بوارە لە زۆر شتەکانی ژیانیانە نەکوونەر تەنها. لە بەرامبەر ئەو خواستەی بۆ چالاکیە هونەریەکان و ئەو دابڕانش بۆ هۆکارە جیاوازەکان لە هونەر و مۆسیقا لە شارەکەدا هەیە. چەند پەیمانگایەکی بیانی بە هەمانگیش لەگەڵدا مزراوە هونەری و ئەدەبیەکانی هەڵەبجە چەندین هەوڵیان لەم ڕۆدا و مانگانە چالاکی تایبەت ساز دەکەن. فەرحان هەورامانی دەنگی ئەمریکا هەڵەبجە. کوردên Rusya yan Sovyeta berê
بجوشك مزن خودی لچاندا کردی دردکوین گو افسر 2 سالانه او فستیوالا فیلم کردی لموسکو لدار دخن ده 29 حزیران تا 13 تیر مه فستیوالا دویمین یا موسکو و بردوام بکه ریوبرا و فستیوال گلیزر گردنزری بریک اسکایب نها میوانا برنامه هفت رنگه گلیزر گردنزری گلک سپاس بو بشتاری بوناته برنامه هفت رنگ روز باش بری هر تشتی پیروز به فستیوالا و یا دویمین فستیوالا فیلم کردی لموسکو دستی و ساق به توکو ریوبرا و فستیواله متخوازن هنکی زانیاری لسر و فستیواله فستیوال و چاوا هم برید بن اف تجربات دویمینه زور و زحمتی هنه از باور دکم هنک میوانه و نکاری مباهاتانا هنکی ترونیه بین سر اف و ساله اف فستیوالا یا موسکو چاوا بریو دچه و دست بکری نها و حیانی 13 تیرمه بردوام بکه gelek spas ev festivalê me du dest pê bû se 2 hafte em ê vê festivalê derbas bin û 5-4 fîlm bi festivalê de bejdar bûye vê salê competition heye competition û 3 fîlm kete competition 4 nomination e issa ji 12 fîlm ketiye panorama û 12 fîlm ketiye on repeating section. بله بله جبو ام بیجن یعنی هم بسری خود دکن به تنها خود دکن هم چاوا کارن ریوه بریا وی بکن ریوه بریا وی فستیوالی بکن مزانن هم میوانا و خوندی وی فستیوالی بیجن کارو خباتن وکی دنیا آماده کرنا سینما جبوانا کسن هنه پیشگریا وی فستیوالی گرتنه بیجن جی حکومتی یانجی کسین خو بخش یعنی جی آلیه کی سازیه کی گو آلی کاریا وی فستیوالی بکه بله وی سالی با ما هد نه تنه کمپانیا ما برشین دیزاین گروپ سپانسره وی سالی سپانسر ما بیه رویان آلیک عزیزویچ رویان آلیک اف باوی زینیه و اصلا جی وزارت شانده کردستانی جی بیه سپانسر ما بله ایسال جی و فیلم یعنی ام بیجن فستیوال خو و بناوی هنرمند و درجنری کرد یلمازگونی و نشان دایه چما یلمازگونی ام بیجن یلمازگونی دمک دو مدریج ناسکری جی تشتکی سمبولک جبو وی تشتی هبو جوار گوهم بناوی یلمازگونی فستیوال خو دست پی بکن راستم وی ساله ما فستیوال خو پیشکشی 85 سال یلمازگونی کردن وی ساله بوی 85 سالی متخواست هنرمندێکی بیناوی دەرهەنەرێکی بیناوی مەتخواست نیشاکرا قاوەتەوی و ئەف چ کردبوونە سینما کوردی شوی دەست پێ کرێ مەزن بێ و مە نیشاکر فیلما یۆڵ سەر ئۆپەنینگ vekirine و پرودوسری vê filmê Donat Koş, îro amade bû, hatibû mêvanê me û paşê Donat Koş derketibû ser preskonferansa me û se jî ser vekirinê. Ev me ra got bese Almazgûnê, bese fîlma wî û fîlma Yûl ev çêkir full version. Ve full version cara peşi çaprimiyer nişan dikin bira Rusya. بله گلی زرجبو خلاتی هم بدن هنرمندا هر وی خلاتن وک نشانی به جوانار یانجی خلاتن ام بیجن پرجی له هنه پشگریا آبوری جبو در هنرا هنرمندا هي و چابن خلاتی و من تفكرن ل فيستيفال ممنوعه سال دودا در باز دبه مجد خواست ام نقربون بدا gelek زیاده پره ما امسا فکرین $1000 ما ام بدن سامین competition یا best belge film ام 1000 بدن یا kurta film جی 500 بدن بله پرسکدنی لسر آستا سینما کردینها اف 2 سالون خبتن تچاواد بینه پیشکتن د سینما کردی ده گرم ناولی بکن هی تدبینه فیلمی باشتین بردسته و خباتین باشتین کرن لسر سینما کردی از
فکرم چه ام دبینن در هنر کرد بیشتر وانا قطعه بنویه که چه کس کاری کاری نده وانا و کرد فیلم سینما کردی ده هی گلگه نه حقا چه فیلم دریش و ام وانا فهم دکر لی کوالیتا کرد فیلم گلگ باشه کرد فیلم چی گلگ زحمت بکشینن مثلا 10 دقیقه 15 دقیقه 30 دقیقه کار اون گره که فکر فیلم تکمل از فکرم چه زحمته نه چه فیلم دریش ملی کنگه فیلم دریش تکشینه کاری گلگ فکر تکیه و وعده جه هی نشاکه سوژه فیلمی لی فیلم کردستانه لی از فکرم چه بونا سینما کردی گلگی علی کاری هبه وکی دهنری ما بکاربن دهنری جهاتی بکاربن فیلم دریج بکشینه. آستنگی چنج فستیوالیره نه همه بهیست یعنی بری چند میوان نکاریون بهاتانا بشتار ببن آستنگی جوان درکتن وکی دنیجی پیدا کرنا سینما و خوندنا میوانا جوار آستنگی چنه آستنگی و تویگو یعنی زور و زحمتی وجی هندناو جواکا ود هون هندکن لویده و هون خوازن گو با اوای کی برفره الفستیوالا لدارخینه راست ما غازی وان سی در هنر کردن چیکت وان فیلمات چیکتن کمپیتیشن لی میخوابن چند در هنر اروپا نکاربون بهاتنا بنا ویرافشی چاخت دنیا دهیه و در هنر باشوری جن کاربون بهاتنا جبو ویزه ام هیلی دار بون چه ویزه بیه چه کرنه لی میخوابن چه نبود ایران 2017 که لیست ولات چه ایزنادن وکی ویزه چه جبو روجنتی چاوا پشگیری ببه دناری ناته دج فستیوال آوره یعنی ام بیجن ری آلیکاریه جبو گو فستیوال سرنگی خوب سکنه و کار به خوب ده پیش تایبتی جل ولاته کی ام بیجن وک روسیا ولاته کی جی خو گرتیه و هند خوازن لوی ده جیروله کی بلیزن پرانیا خباتن سینما کردی ل اوروپا نه لبلی هند خوازن بشکی وکن ل روسیا چه لازم جبو دناری ناته ده چاوا کار فستیوال خو آوا بک ول پیش کبه ام کتنا لیستا فستیوال نمنتوی به ساله و وزارت چنده روسیه انا همورا نادر نه همو فستیوال دکرنه لیسته و نه همو فستیوال کی کت لیسته انا علی کاری بدن باشه 3-4 ساله انا کارن انا هکی بگین چه فستیوال قوی ده مزن ده فستیوال خلاطه ده و فستیوال گلک تماشاوان ته فستیوالا دنیرن فیلما هینگه امنا تمام دنیرن کنترل دکن و بلکه باش ور 4 ساله سن بلکه 5 سال نزم 3 سال 5 سال امنا کارن علی کاری بدن جبو پلانت یعنی جی پلانی و جبر گوتری و برای فستیوالی بگشتی یعنی هفکاری تجی گو علی کاریات کن چه پلان هنه جبو روزتین تشتک هیچ بو ام بیجن فستیوال بهتر لپیش کوي بهتر بیناس کرنجی دناو ام بیجن ناونت آستانا ناونتوی دیجی و آستا کردی دیجی اچت قرن بیجم بیشی کنگی ما انکت بون لیسته ما خواست فستیوال 5 روز در باز کردن باشی جوی رفشی کنگی سینما کمپانی اروپی امریکی جرا را درکتن ما فکری ما خوب خراجات چه و شانسه و که ام کار نشا سینما کردی نشا برا ملت براکن تماشاوان براکن و ما 5 روز کردن 15 روز 5 روز مدانی بنا میوانه ما و روز 5 امی خلاطه بدن ام و در روزی امی دیس جاری که نشا کمپیتیشن پروگراما و نشاطن پانوراما و سری بیده. بله. گلک سپاس سرکفتنی جوار دخوازم فستیوالا گوجی خو بگرد ناو سینما کردی دی یا ناو نتوی جی و ببه پشتک جبو هنر سینما یا کردی گلک سپاس
گولیزر گردنزری ریوبرا فستیوالا موسکو یا فیلمین کردی هر شاد به. gelek spas habin. نهاجی ام سردانا باجاری سلیمانی دکن و هنرمند مهابات جنیزیک و ناس بکن اف خاتونا کرد گو سرامیکی دبرهمین خود بکارتینه و پیاما خو ببرهمین خو نشان ده. سنور کریم سردانا وکر و اف راپورت بومه آماده کریه. هەر کارێکی چیرۆکێکی مێژووی لە پشتەوەیە. کارەکانی تەنیا خولیایەکی هونەری نییە، بەڵکو هەڵگری پەیامی جۆراوجۆرن لە گێڕانەوەی مێژووی کورد و فەلسەفەی ئاینە جیاوازەکان و کەلتوری کوردی. هەموو ئەو کارە سیرامیکانێک کە کردومە بابەتێکی مێژووی بابەتێکی کللتوریە پشتێوەتی هیچ کام لە کارەکان تەنها جوانکاری نییە، تەنها بابەتێکی هونەری جوان نییە جوانکاری بێت، بابەتێکی مێژووی لە پشتە، چیرۆکێکی کللتوری جوانی لە پشتە. ئیتی چیرۆکەکان ئاینیە یان میلیە و یان سیاسیە ویان ئەهەنێ بابەتی عادەت و تەقالیدی ڕۆژانەیە. کارەکانم بەوە جیا ئەکرێتەوە کە هەموو پارچەیەک باز لە بابەتێکی مێژوویەکات. مەهاباد جەمال ژنێکی هونەرمەندی شاری سلێمانیە. 20 ساڵە لە ڕێگەی کاری سیرامیکەوە ڕابردوومان بۆ دەگێڕێتەوە و مێژووی گەلی کورد بە شێوەیەکی دیکە دەنووسێتەوە. ڕۆژانەش لە ناو گەلەریەکەی سەرقاڵی نەخشاندنی کاری هونەریە. سەرەتای کاری هونەریم بە ڕەسم دەستم پێ کرد، بەڵام وردە و دەچوومە ناو کاری سیرامیکەوە. کاری سیرامیکیش بە مدەتێکی کەم مێژوم تێکەڵی کارەکانم کرد، بەڵام زۆربەی چالاکیەکانم لە گەلەرێکی خۆمایە، گەلەری ئاهوو کە نزیکەی 4 ساڵە دامەزراوم گەلەریە. مەهاباد لە هەموو کارەکانیدا گڵی ناوچەکانی کوردستان بەکاردەهێنێت، چونکە دەیەوێت کارەکانی بە تەواوەتی زادەی خاک و نیشتیمانەکەی خۆی بن. ئەم گڵی کە من کاری پێەکەم گڵی سووری گەرمیانە، گڵی منتیقەی تقریبان دووس خورمات و ئەلە و منتیقەیە گڵەکان بۆ هێنن. ئەم گڵە سوورە کە ئەگاتە دەستم تەبعاً گڵە ئەیکڕم، ئەو گڵا هێنم ئەی بێژمەوە، ئەیکەمە ئاوە ئەنیشێت، ئاوەکەی لێ جیاکەمەوە تۆزە خەستە بێتەوە، ئەیکەمە سەرگوێنی ئەنجە دوای دەسەکەم بە شێلانی. تەبعاً هەموو ئەم عەمەلیانی کە ئەیکەم قۆناغ بە قۆناغ قورسە، بەڵام من چێژ لە ئامادەکردنی قوڕەکە ئەبینم. ئامادەکردنی قوڕەکە بەشێکە لە کارەکەم، چکە نامەوێت گڵێک بەکاربێنم کە خۆی شێلرا و حازر و ئامادەیەتە بەردەسم، ئەوە لە دەرەوەی وڵاتەکەی خۆمێت. من گڵی نیشتیمانێکی خۆم بەکارهێنم. جامی چلکلی لە یەکێکە لەو جامانەیە کە زۆرنێ مناڵانی سلێمانی بەم جامە شۆراون، فەلسەفەیەکی زۆر جوانی لە پشتام جامە، چل ڕۆحی پاک هەیە، چلی خراپ دەرەچێت لە ڕۆحی ئەو مناڵەیە، لە حەوتە حەمامە یا لە چلە دەرکردنی مناڵەکەیە بەم جامە شۆرێت. زۆربەی مناڵانی سلێمانی بەم جامە شۆراون. منم جامەم دروستکرێتەوە بە سیرامیک وەکو ئەوەی کە بابەتێکی فۆلکلۆرە ئەمە بمێنێت بژێتەوە جارێکی تر. هەر کارێکی مەهاباد باگراوندێکی گەورەی مەعریفی و فکری لە پشتەوەیە، چونکە پێش دەستکردن بە هەر کارێک چەندین سەرچاوە بە زمانە جیاوازەکان لەسەری دەخوێنێتەوە و دواتر دەیکات بە شاکاری هونەری. پەیامی من بۆ نەوەی داهاتووە بۆ مناڵەکەمە کە گەورا بێت، فۆلکلۆرەکەمان بناسێت، کللتورەکەمان بزانێت، ئاینەکەمان بزانێت، مێژووەکەمان بزانێت. من کار لەسەر ناسنامەی میلەتەکەمەکەم، هەر میلەتێک کار بۆ ناسنامەکەی ناکاواتە وونە. هونەرمەندەکانە بێ خۆیان هەوڵبان خۆیان بە کارەکانی خۆیان بژێنن. ئەو کارانی کە لەناو گەلەرەکەی منە ئەفرۆشرێت زیاترە و کەسانەیە کڕن کە ئەجنەبین.
کارەکانی ئەم خانمە دەزڕەنگینە لە چوارچێوەی ژوور و هۆڵەکاندا نەماونەتەوە بەڵکو گەیشتونەتە شوێنە گشتیەکانی شارەکەش و لە چەند شوێنێکی گشتیدا کارەکانی نمایش کردووە. شاکاری گڵجۆشی گۆران ئەو کارە سیرامیکەیە کە بەرزێکی 4 مەترە کاری منە ناو پارکی ئازادی داماناوە. ئەو کارەیە کە دڵخۆشماکە بەڕاستی کۆمەڵە خەڵکی زۆر سەردانی کارەکەکەن ڕسمی لەگەڵ لەگرن ئەوە جێشانازیەوە من. گۆرانی شاعیر ئەو تاکە شاعرەیە کە زۆرترین شعرەکانی باز لە جوانی و نیشتیمان پەروەری ئەکات. کۆمەڵە لە پارچە شعرەکانیم هێنا کردم بەم کارە. ئەم کارش تەنها کارێکی سیرامیک یا تەنها پەیکەر نییە تەنها نووسین نییە ئاوێتەیە کە لە نووسین و شعر و پەیکەر و سیرامیک هەندێک بیناسازیشمان تیا بەکارهێنا وەکو بابەتی قەڵایەکمان لێ کردووە دیزاینەکەمان لە قەڵاکۆنەکانی سلێمانی وەرگرتووە کە بەو شێوەیە بووە. مەهاباد تا ئێستا 3 پێشەنگای تایبەت بە خۆی کردووەتەوە و بەردەوامیشە لە کارە هونەریەکانی و نەخشاندنی مێژوو و کەلتوری کوردی بە سیرامیک. سنوورکەریم، دەنگی ئەمریکا، سلێمانی. بینەرێن هێژا کە ئەم خاتونەکە دن هونەرمەند ناس بکن هونەرمەند بێریڤان حەمووش جێ ئەفرینەیە گۆ لە کامپا شەهبا دژی و شێوازێ یا هونەری بۆ دەربینینیە خوا و هەستێ خوا di berhemên xwe de tîne ziman. Newroz reşo bo bernama heftreng ev rapor de derbarî wê de amade kiriye. Li serbana vî xaniyê ku piştî derbederbûnê lê bicih bûye, şêwekara Efrînî berîvan hemûş bi rengan hestên xwe xêz dike. Her çi qas şer û kuçberî êşa mirovan zêde dike û guharînê tîne lê berîvanê ew hest di xeyal û bîra xwe de bi şêwazeke din vedigerîne ser tabloyên xwe. Kontrastek mekin hebû hinek di alî em bibin yani rengên vemirtî di alî ku dijî ew qas wek em bibin hicûmek rengên germ û rengên vekirî hebû. Mixwast ew şewqê rengan ew şewqê ku di xwezayê Efrînê da venemire. Malbat û mamosteyên berîvanê ji çûkanî da behreya wê dîtibûn. Lewma jê rabûbûn pişt ku ew xandina xwe li zanîngeha Helebê bidûmîne. Ku rûj bi rûj ev behreya wê dihate pijandin. Ne tenê di wênesaziyê de lê di çêkirina karên destan de jî. Karê destan bêtir dixwast berdewamê ew çandê me Kurd karê ku jinê me Kurd têda tê naskirin. Ew herefiyê karê desta da. Hunerê herî mezintir ku bi destan ew qas cihd ew qas hezkirin ew qas xweşikbûn ew qas li hevhatî di wê tiştî rengan li hev tîne di wê karê da yani tê naskirin. Bêrîvan bi tabloyên xwe beşdarî gelek pêşengehan li hundir û dervayî Sûriyê bûye ku tê de enerjî û stetîka jinê derdixe pêş û dixwaze hunera rengan ji bo her kesî bibe derman. Yani tabloyê min her tim tê de wek em bibîn navlîzek ew derîk hebe. Di her tabloyekî derîk yan jî pencerek hebe ku însan tê de di wê noqtê de wê pencerê de vekê orta wek ilacek nefsî be اللون yani ew reng ilacek nefsî be. Yani ev tişta jî dizanê mesuliyeke. Hunera şêwekariyê çavê mirov li gelek tiştan vedike û mirov derbasî cîhaneke din dike. Berîvanê jî nasnama û kûka xwe daye pêş û dixwaze bi cîhanê bide naskirin. Newroz reşo dengê Amerîka. Li Hewlêrê jî wênegir Zerdeşt Osman pêşengeheke xwe ya taybet vekir bi navê jiyan dibin bombade got li sêvgalîrî vebû û Zerdeşt xwest got bi rêka van wêneya roniyê bide ser jiyana qurbaniyê bomba û malbatên wan li Herêma Kurdistanê. Ehmed Zîbarî serdana vê pêşengehê kir û ev rapor ji bo Heftreng amade kir. پێشانگەها فۆتۆگرافەر زەردەشت عوسمان لە ژێرناو و نیشانên jiyan digel bomban hate vekirin.
ئەوەی کە بۆ من گرنگە دوو پەیامی گرنگی تایە پرۆژەکە یەکێکەوەی کە جێڕانەوە و ڕیوایەتی ئەم مێژووە تاڵ و مەرەکێنەرەیەکە بۆ نەسلی جەدید یاخود بۆ منداڵ و نەوەی ئێستا ئەم جێڕانەوەیە کە ئاماژە بەوە بکرێت کە لە ئێستاە ئەم تاوانە بەر دەرحەق ئێمە کراوە. ئەمە یەک دوو پەیامی پشتەوەی ئیشەکە ئەوەیە کە ئەو وڵاتە نێودەوڵەتیانەی کە بۆمبێکی مەوێن فرۆشتۆ بە عێراق بۆچی تا ئێستا بێدەنگن، بۆچی میدیا لە ئاستی ئەم تاوانە بێدەنگە. هەژمارێکە بەرچاف ژە فۆتۆگرافەر و هونەرمەند و هۆزانڤان و ڕۆژنامەڤان و تەخ و چۆنێن جودا جودایان باژێر و باژێرکن هەرێما کوردستانی ئامادەی ناوا پێشانگەهێ بوون. وەکەوانە دوگوتی وێنێن فۆتۆگرافەر زەردەشت عوسمان گەلێک باڵەوان ڕاکێشایە. ئەم فۆتوانە کە تەماشاکەی لە ستۆریەکانەوە ئەمان جەڕێتەوە بۆ ئەو قوربانی و کارە ساتانی بەسەر گەلی کورد لە جینۆسایدێکی میاباران و ئەو بۆمبانی کە ڕژێمی بەحسی لە ناوچوو بەسەر هاوڵاتیانی سڤیل تەقاندوێتی ئێمە وەک هەڵەبجەیەک ژیان و محنتمان زۆر لەگەڵ ئەو کارە ساتانەیە چەشت. ئەف پێشانگەهە ji bal peymangeha gota û fêrgeha frîmeng ji bo wêneyên rojnamavanî û sêv gelerî birêve diçe wê bo heyama heft rojan berdewam be. ئەم دخوازن ریاڤێ پێشەنگێ یارمەتی و پشتگirtiya هونەرمەندێ لە کوردستانê û لە عێراقی بشکل عام بگن یعنی حرەکە هونەری لە کوردستانê جۆلێنێ ینی ئەو زۆر باشە gelek xelk tê tiştê nû dibîne yanî ew jî zor muhim e. Zerdeşt Osman wek amaje pêkirî ji bo heyama 12 salane duwarê fotodokumentariyê de kar dike û hin proje hene li ser enfal û kîmyabaran û kolbar û qurbaniyên piştî cengî. Beşdarî jî ji 22 pêşangehên navxweyî û festîvalên navdewletî de kiriye. Ehmed Zêbarî dengê Emerîka Hewlêr. هنرمندê Lîbî Ehmed Mihemed yê 27 salî balê dikişîne ser hunera xwe bi gelek şêwazên cuda durist dike û dixwaze aliyekî din ji jiyana welatê xwe yê got nav cengê de bide ber çavan. جوڵەی پەنجەکانی قاچ و دەستی ئەم هونەرمەندە لیبیا لە یەک ساتدا بۆ کێشانی وێنەیەک تەرخان کردووە تاوەکو لە چرکە ساتێکدا هونەری جیاواز بکێشێت لە کوێش لیبیایەک کە ساڵانێکە شەڕ و شۆر بەرەوشی گرتووە. سەرەتای دەستپێکردنم هەر لە منداڵیەوە بوو لە وێنە کارتۆنەکانم دەڕوانی و دەمکردنەوە هەوڵم دەدا ئەو کارکتەرە ئەنیمەیشنانە دروست بکەمەوە و دوایی یاری پێ بکەین. ئەم هونەرمەندە لیبیا هەرزوو خۆی زاڵ کردووە بەسەر ئەو کەمی ئارەزووی هونەرە لەلایەن خەڵکی وڵاتەکەیەوە ڕۆژانە دیوارە بێڕەنگەکان جوانەکات. الناس اللي مش متقبلين الفكرة أو الناس اللي مازال ما وصلتهمش الفكرة. هێشتا خەڵک بیرۆکەی هونەری پەسەند ناکەن و ئارەزویان لێی نییە لە وڵاتێکدا کە هەست ناکات هونەر شتێکی پێویست بێت کەرەستە و پێداویستی هونەری زۆر کەمە و ئەوە ژێکێکە لە ئاستەنگەکان لەبەرەوە قورسە بتوانیت پەرەوە خۆت بدەیت کاتێک هیچ هەندانێک نەبێت. سەرڕای نەبوونی پشتگیری و پشتیوانیەک هێشتا دەیەوێت فۆرمێکی نوێی هونەری بنەخشێنێ شێوازێکی نوێ بۆ وێنە کێشان ببێتە مایی سەرنجی نەک بە تەنها لیبیەکان بەڵکو شوێنانی تریش. حبيت إني ندير تحديات حبيت إني نجرب حاجات جديدة. حەزم لە ئاڵنگەیریە حەزم کردووە کە شتی نوێ بکەم و تاقی بکەمەوە بەڵکو بۆ ئاراستەی دەستم داوەتێ دۆخی گشتی بگۆڕم هەروەها وەهاش سەیری کارەکەم بکرێت کە ئەوەی دەستم داوەتێ شتێکی نوێیە لە چاو ئەوەی کە بە وێنە کێشانی ئاسایی ڕاهاتوین. هەر گۆڕەپانێکی وەرزشە بینی سەدی خەوجێ پەنجەی ئەم وێنە کێشا لیبیەی پێوە دیارە کە سەرڕای بربەستەکان ڕانەوەستاوە. یحیا بەرزنجی دەنگی ئەمریکا. بنەرین هێژا لێدە ئەم گشتن داویە گەڕا خودنا بەخچی چاند و هونەرە ڕەنگین هەر شاد و بەختەوەربن.